وەزارەتی ئاوەدانکردنەوە و نیشتەجێکردن یەکێ لە سێکتەرە گرنگەکانی نیشتەجێکردنە. هەر لەو ڕاستایەوە لە چەند ساڵی پێشووە و لە ساڵی 2008ەوە بەپێی یاسای ژمارە حەوت وەزارەتی ئاوەدانکردنەوە بەرپرس کرا کە ساڵانە 5000 یەکەی نیشتەجێبوون لە هەرێمی کوردستانا دروست بکا. ئەو بەرنامەیە لە ساڵی 2011 بە تەواوەتی دەستی پێکرد و هەتا 2013 نزیکەی 6000 یەکەی نیشتەجێبوون لە بەتایبەتی لە ناو سلەیمانە لە مەنتیقی سلێمانی و چواردەوریا کەوتە بواری جێبەجێکردنەوە بە شێوەیەکی باش ئەو بەرنامەیە پیادە کرا هەتا ساڵی 2004 2014 کۆمونایکمانی زانین بە مەسەلەی قەیرانی دارایی و ئەو کێشە و گیر و گرفتانەی کە هاتە پێشەوە پرۆژەکان وەستاون لە ئێستادا دەست پێکردنەوەی ئەو پرۆژانە و دابینکردنی پارە بۆی تەنها ڕێگەی چارەسەرە بۆ ئەوەی کە بتوانین ئەم پرۆژانە بخەینە ئیش یاخود وەزارەتی ئاوەدانکردنەوە لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان کە وەکو وەزارەتی پلان وەکو وەزارەتی دارایی وەکو حکوومەت بە شێوەیەکی گشتی پێویستی بە پلانی تر هەیە. مەرج نییە ئەو پلانی کە لە ساڵانی پێشوە داینابوو بۆ کەمکردنەوەی کێشەی کرێنشینی و دروستکردنی یەکەی نیشتەجێبوون بە هەمان پلان بڕوا بە ڕێگاوە. پلانی تر زۆرە، ڕێکاری تر زۆرە، میکانیزمی تر زۆر زۆرە کە ئەتوانن دابنیشن ئەو میکانیزمانە ڕێک بخەنەوە بۆی بتوانین لە ساڵانی داهاتووە پلانی باشترمان هەبێ. بەڵام ئەوەی کە زۆر زۆر گرنگە ئیستا ئەوەیە کە ئەو یەکە نیشتەجێبوونانی کە چۆتە بواری جێبەجێکردنەوە زۆربەی زۆریان بە ڕێژەیەکی بەرچاو تەواو بوون، بە هەر ڕێگەیەک بێ بتوانین ئەم پرۆژانە تەواو بکەین، چونکە تەواو نەکردنی ئەم پرۆژەیە ئەبێتە هۆی ئەوەی کە پرۆژەکان لە ڕووی ئەندازەییەوە بە تەواوەتی پەکیان بکەوێ، سەرەڕای ئەوەی کە ئەبێتە هۆی مەحرومکردنی بەلایەنی کەمەوە 9000 خێزانی کەم دەرامەت لە کوردستان. ئێمە لەو چەند سێ ساڵە حدودی 6000مان خستە بواری جێبەجێکردنەوە، بەڵام ئەڵبەتە حسابی ئەوە بکە تۆ لە ساڵی 2011 هەتا ئێستا ڕێژەی کرێنشینان بە لە سا سێ و لە سا چوار و لە سا پێنج زیاتر بووە لەو ڕێژەی کە پێشتر هەیبووە، بە ڕێژەیەکی ئێجگار زۆر زیادی کردووە. لەبەرەوە بۆیە ئەڵێم جارێکی کرد پێویستی بۆیە کە ئێمە لە ڕێگەی ئامارێکی وردەوە ئامارێکی وردەوە ڕێژەی کرێنشینان و خەڵکی کەمدەرامەت دووبارە دەستنیشان بکرێتەوە و پلانی بۆ دابڕێژرێ کە بتوانین بە چ شێوەیەک ساڵانە چەند یەکە دروست بکرێت بۆی بتوانین کەم بکرێتەوە. ئەڵبەتە ناتوانرێت کۆتایی پێ بهێنرێ بە کێشەی کرێنشینان، بەڵام ئەتوانین بە چەند ساڵێک کەمی بکەینەوە. ئیستا لە سنووری سلێمانیە ئەگەر باسی بکەم نزیکەی 5094 یەکە ئامادەیە بۆی تەواو بکرێ، وەستاوە، ینی کاری تیا وەستاوە، تا وەستاوە. لە هەموو هەرێمی کوردستانە نزیکەی 9000 پرۆژە وەستاوە، پرۆژەیەکی نیشتەجێبوون وەستاوە. تەنها کارێکیش ئەوەیە یان ئەوەیە پارەی بۆ پیا بکرێ، پارەی بۆ دابین بکرێ حکوومەت و دامەزرانی سنووقی نیشتەجێبوون خۆی یەکێکە لە ڕێگە چارە هەرە موهیمەکان کە ئەم سنووقە دابنرێ، ئەو کرێیانەی کە مانگانە وەرەگیرێ بخرێتەوە ناو سنووقەکەوە، لەگەڵیشیا حکوومەت بتوانێت پارەیەک سەرباری ئەوە بخاتە ناویەوە جگە لە ئامادەکردن و دابینکردنی بودجەی ساڵانە بۆ پرۆژەکان. ئەو سنووقە ئەو سنووقە بە پێی یاسای ژمارە حەوت وەختی خۆی ئەو سنووقە لە یاساکات دەستنیشان کراوە و ڕێنمایی تایبەتیشی بۆ دەرچووە. ئەو سنووقە بریتییە لە سنووقێک کە هەیئەیەک کۆمیتەیەک ئەیبا بە ڕێگاوە کە سەرۆکی سنووقەکە جەنابی وەزیر و ئەو مدیر عامە ئەو هینەکان و بەرپرسەکانی تایەتی و حکوومەت خۆی ساڵانە ئەبێ پارەیەکی تێبکا بۆ دەستپێکردنی ئەوە. ئەو کرێیانی کە مانگانە وەرئەگیرێ لە کرێنشینەکان ئەخرێتە سنووقەکەوە. ئەو پارەی کە ئەخرێتە سنووقەکەوە جارێکی کە دووبارە دەست پێ ئەکاتەوە. ئێستا لە پلانی حکوومەتا ئەوەیە کە لە ساڵی داهاتووە لە ڕێگەی ئەو پارانەی کە لە وەبەرهێنەکان وەرئەگیرێ بۆ مۆڵەت و بۆ ئەو زەویانەی کە بۆیان دابینەکەن ئەو سنووقە بۆ وەزارەتی ئاوەدانکردن و نیشتەجێکردن دابین بکا و بڕێ پارەی تێ بکا بۆی بتوانین ئەو پرۆژانەی کە وەستاوە تەواوی بکەین. ئەوە بابەتی وەبەرهێنانە، بەڵام وەکو ئاوەدانکردنەوە ئێمە ئەو سنووقی نیشتەجێبوونیشان کاران نەبوو، ئەکتیڤ نییە، تەنها چەند حسابێکی داخراوەیە کە مانگانە کرێی کرێنشینەکان ئەچێتەن ئەو سنووقە ئەو ژمارە داخراوانە.